خوایە خێر و خۆشی و هاتی و هەرزانی لە بۆ میللەتی ما لە بۆ سەر ڕووی عەردی زیاد بکەی یاڕەبی خوایە کو لێرە خڕت کردینەوە هەموو پێکەوە هەموو چ برا خوشکان لەگەر یەکدینە خوایە دری هەموو لایەکمان لەگەر یەکدی تەبا و تفاق بکەی یاڕەبی خوایە شەڕ و ناخۆشی نەینیە ناومان هەروەها برا بین و تەبا بین لەگەر یەکتر یەکتریمان خۆش بوێ یەکتری قبوڵ بکەی یاڕەبی خوایە ئەو برا پێشمەرگانەمان کە ئەلعان لە بەرەکانی جەنگن بیان پارێزی لە بەرامبەر شەڕی داعشی تیرۆرستی نەگریسی پیس خوا بیان پارێزی خوایە وەکەی سەرکردەکانیشمان هەموان ئەوها دریان بکەی یەک هەموو لایەن و حیزبەکان هەموان یەک بن یاڕەبی خوا ئەمە کولێرکانە هەموو چ برایان دانیشتینە بگەڕێتەوە ناو جەماوەر و میللەتەکەمان خۆ ئەمە لێرکانە نمونەکی جوان کە بەیەکەوەینا برا میللەتەکەشمان ئەوها عاری بی کە لە ئەسلی دینەکەماندا دژایەتی نیە بەلکو برایەتی و تەبایی و سولح و ئاشتی و سەلامە هەموومان ئەوەی عاری ببین میللەتەکانیشمان چاومان لێ بکەن کە ئەمە وەکو کەسایەتی دیار لە بۆ ناو موسلمان و مەسیح و هەموو دینەکان کو ئەمە لەگەر یەک دینە ئەوها ئەوانیش هەموو چاو لەمە بکەن ئەمە بینە پێشەوای وان. ئامین. ئەمە بە سریانی قسە دەکەین تەبعەن بادي يوما برخة ديلا آدي جمعت ربثة بينت كل أمواتا بشغل ب تتلن هيوي تتأخني كلا هدخة بتجمعه وهدخة بتهاو بغداد إيدا ولبة وحب مشيحة وحب كل خا ناشا وبرناشا تخاخنا وزور سباسان دكين وهايتم بسيم. يا رب نرفع دعاءنا وصلواتنا لكي تبعد عنا كل مكروه وكل شر يعكر مجتمعاتنا الإنسانية بكافة أطيافها، وازرع الحب والسلام والتسامح بين كافة الأخوة مهما كان اتجاههم الديني والدنيوي، لكي نعيش سوية في بلد يسوده المحبة والوئام والتعايش، وأن نكون ورود متنوعة بحقل الرب وبروايح وعطور مختلفة. آمين. شكرا. ئاوات. ئاهورە مازدا داوات لێ ئەکەین بە بیر و هزری خۆت، بە کردار و وشە و کردار و بیری باش وامان لێ بکەی یەکترمان خۆش بێ، پارێزگاری لە یەکتری بکەین، دژی تاریکی و ناخۆشی ئیش بکەین و بەهەشتێک لەم زەمینە دابنێین. خۆشەویستیمان بۆ مرۆڤەکان، بۆ ئاو، هەوا، ئاژەڵ، بۆ خاک هەبێت کە پارێزگاری لێ بکەین بۆی هەتا هەتایە لەسەر ئەم خاکە وەکو بەهەشتێک دروست بکەین و بژین. زۆر سپاس. ئەمە یەکێکی لە دوعاکانی ئاینی بەهائی بەس بە کوردیش ئەڵێم. بڵێ خوا بەشی هەموو شتێک دەکات، ئێمەندارەکانیش، ئێمەندارەکانیش بەتەمای خوا بن، بەتەمای خوا بن. وش دەرێن لە ئاخیرەوە؟ بە هیوای سەرەتای هەفتەیەکی زۆر خۆش بۆ هەموو لایەک، بە زمانی عیبری وەک دەڵێن شەبات شالۆم بۆ هەموو. دەست بە دەست زۆر باشترین. سوپاس. هەموومان پێکەوە بۆ پارێزگردنی لە سنووری کوردستان بۆ هەمووان خەبات دەکەین کوردستان بە تایبەتی.